سبارت با تاكسازي كردن لا كرتي درمان قلت قول لك البريز دكتور اسو حويزي وتبيجي وزاره التندرستي داكين سلاود لبيت دكتور يعني بريار النرخي 230 جوري درمان لسرتا سري هرمي كردستان يك بخريت اما كي بتواوي جاب جا دكريت اما شلون ام بلانا سلاو کاکندرین سلاو لبینران و بیسرانی کردستان بیستشار هر وقت لراپورتکا و زنابی وزیرش آماجه پیدا من زکترین کات ام بابت زیبه زیده کرد چکه هنگاوکان لکوتاینه امش با هنگاوی چی گرنگ دادن درید لبواری خستنوی درمان لو کوالیتی که دگاتا بردستی ها و نشتیمانه طبعا سودی زور گرنجی هی گرنگترین او سودانی که لم بریاره ده هاتوا اوش اوی که کوالیتی درمان با کوالیتی چی زور برز دگات دستی هاولاتیان کمی که شیکرینی درمان لبرو برای تکشته کن چون که دبیت مرکزی لهمان حالتیش نرخی درمان یعنی او نرخی که دگاتن طبعا نرخی کش گران کاری بسر داده یعنی ما سه سودی زور گرنجی دبیت یوا دارین وک خوی زیبت زیب کرد که هنگاوکانی زور طبعا هنگاوکانی هر لسرتاوا زور بخیره بو هنگاوی باشی بریو ول قناغی کوتایی دایو بزوترین کاتیش تصاور دکرد اما زیب زیب کرد باشا سبارت بوخسي كده قلت درمان للدرو بقا تشاغ ده هندريت وبدو دات سنتان بو اما كردو اما تا تصن راستا خوي كاك هندرين ايما وكو وزارة تندروستي ام بریاره لبرسی درسو یعنی اما یک لمح کارانه یعنی براستی بریاری توحید کردنی نرخی درمان و دابش کردنی انسون که انزومنی وزیران که بم کار حال دستید برای بریاتی گشتی کنش احتیازاتی خوی انددن لدرمان یعنی بزگه لبابتی قازاخ و اوانه که داخلی نو شارکان دبن اما بابتی چی تره یعنی زور پیوستنیه باو بریاری که دراوه بریاره که لویه که هموشوینک او درمانه که تیده دابین دکره در مرکزی و دبید کشه و احتیازات کن بابت زانسته کن و بابت فنی کن اما لراپورتی که برابر تکشته کن برزی دگاه تاو لبو انجومنی وزیران لبو زیبه زیب کردنی و کرنی او درمانه نی حسب احتیازات شارکان بلان به نسبت بابتی قاطعی درمان یعنی اما بابتی چی تره ایم اوکو وزارتی تندرستی بریار در دکین بریار لسر کوالیتی یعنی هاتنی درمان لرگه کوالیتی کنترول و دبید پیوسته هموی با کوالیتی کنترولی هرم و تپر بید تاوکو به شیوه چی تندرست بگات دست هاولاتیان او بریارانش که در دکریت همو شوی نکان دگریت و سنتری شارکان دگریت و قضانه حیکان حتی سنو رکانش اوانه که دبید بر رکاری خوی و رکاری یاسای و رکاری تندرست داخلی هرمی کردستان مدل سنو رکان باید دبیت همو لعنه پیوندی در کانی شاو کاری کرتی تندرستی من لن بابتا چون که اما یعنی تنها بریاری کنی او وزارتی تندرستی زیب زیب کات یعنی ام بریاری حاتنی درمان لدر و لبو هرمی کردستان و ریگری کردن لقاتاخ اما بریاری چی گشجیره پیویست همو لعنه هاو کاری کرتی تندرستی من لن بابتا و چون که یعنی داخل بونی درمان بسن پروسه کوسن فلتری چی تریج دادر وات که دگات هر شهر که خود که دگات سنوری هرمی کردستان و داخلی هرمی کردستان دبید لویا زور فلتری ترتی پر دکات پیویسته همولایک اگه داری اما بن چون که درمانی قاطع که هبوا ما حاول ما کردی کم ترین یعنی برجه چی زور کم بکریت اولا ناو بازارا کند تا وکو حکومتی هرمی کردستان و وزارت تندرستی سرپرستی دابش کردن و هنان و دابش کردن درمان کرد. بوی پیوسته سر همولایک ریگریو کلما بریارکانی وزارت تندرستی زبزب کن تا وکو کمترین درمانی قاطق به مدیریت ناو بازارکانی هرمی کردستان. پیشتر چشای درمان ها بول سلیمانی استاش دگو ترید کم چشای تا استا تار سر نکراو چشای درمان لسلیمانی هی اما راسته براستی که شی درمان یعنی لوانه بابت که تو زیک زقتر بیاد لشاری سلیمانی لبر مش که شکل دگرای تو سربونی نختی نو بانک کان او سیولی که هیله بانک کان لب صرف کردیم درمان چون که اما یعنی که شکل تنها لوانیه تنها لسلیمانی تو که شکل لوانه مثلا استله دهوچی شبو لهولیری شبو ولام لوانه کم تربیت چون که استام مصدری درمان لچند رو دید که کندری یعنی مو هولاتی یعنی ریمی کردستان دبیب زانی درمان چون دقت دستی ها ولات یعنی لشونه لنا خوشخانه تایبته کان و سنتر کان و لهروها لبنک تندرستی کان لریگی اما دو سرتاوی زور گرینگ مان هه
سەرچاوەکەش ئەوەی ئەو بودجەیە کە مانگانە لەلایەن وەزارەتی دیاری و ئەنجومەنی وەزیرانەوە دابین دەکرێت لە بۆ کردنی دەرمان لە بۆ هەموو پارێزگاکان و حەسەب دابەشکردنیان لەگەڵ کیمادیە کە دەرمانیش کەم دەکا ئێستا کاکندرێن ئێستا ماوە لە مانجی چەندین ئەمەوە لە مانجی نۆینە لە ئەیلولین دەگەینە مانجی دە و ئەوە ساڵیش واتێ پەڕ دەکەین تاوەکو ئێستا لە پەرلەمانی عێراق بودجەی کڕینی دەرمان پەسەند دەکرا کە لەلایەن دامەزراوەی کیمیا دەست تەوزیع دەکرێت لە بۆ هەموو عێراق چونکە پشتی هەرێمی ئێستەکە بگاتن لە مابێنی 12 تا 13 لە سەدا دەگات هەتا ئێستا دیار نییە یعنی ئەوانیش وایان کردی یعنی کڕینی دەرمانیان کەم کردیتەوە هاتنی دەرمانەکان و جۆرەکانی دەرمانیش دیار نییە و ئەو جۆرە دەرمانی کە دەگاتە هەرێمی کوردستانیش لەو سەرچاوەیە کە کیمادیایە دیار نییە لێ ئەوەش کێشەیەکی گەورەی دروست کردووە لەو بەشەی کە دەگاتە هەرێمی کوردستان ئەوانیش وایان کردیە کە مانگانە بکڕن لێ زۆر زۆر گرنگە ئیقرار و بڕیاری لەسەر بدرێت پەرلەمان تاوەکو ئێستا بڕیاری لەسەر نەدرایە ئەمە بەنسبەت ئەو سەرچاوەیە کە دەگاتە هەرێم لەلایەن کیمادیاوە سەرچاوەی خۆشمان وەکو هەرێمی کوردستان و ئەنجومەنی وەزیران مانگانە بودجەی تەرخانکراو هەیە مانگانە بودجەی تەرخانکراو هەیە لە بۆ کڕینی دەرمان لە بۆ هەموو پارێزگاکان هەندێک جار کەمی سیولە لە شوێنێک لە بۆ شوێنێکی تر فەرق دەکات لە کڕینی دەرمان ئیحتیازاتی ئەو بەڕێبەرایەتی گشتیە کە سەلاحیەتەکە لە دەست خۆیانە و دەرمان کڕینەکە مەرکەزی نییە ئێستا لێش ئەو خوتوە زۆر گرنگ بوو کە بێتە مەرکەزی و حەسەب شارەکان و ڕێژەکە دابەش بکرێت بەڵام تاوەکو ئێستا لە دەستی خۆیانە بۆیە زۆر جار لە هەتا نەکەر لە شاری سەبەر شاری هەولێر لە شاری دوهۆک لە هەموو پارێزگەکانی هەرێمی کوردستان حەسەب ئیحتیازات دەرمان دەکرن لەوانەیە سیولە کەم بکات لە بۆ ئەوەی کە مەسەلەن کارێکی تری تەندروستی لە بەرژەوەندی هاون شتمانیان جێبەجێ دەکرێت لەوانەیە کڕینی دەرمان لە بۆ سیولە کەمتر بکات لێ مەسەلەی نەختینەوە مەسەلەی بوونی پارە لە بانکەکان لەوانەیە کارێک بێت کاریگەری هەبێت لەسەر کەمتر کردنی کڕینی دەرمان لە بۆ شوێنە گشتی یاخود شوێنە حکومیەکان بۆ ئەوەی بەسەر هاون شتمانیان دابەش بکرێت ئەم بڕیارە زۆر گرنگە کاکندرێن ئەمەش یەک لە گرنگترین هۆکارەکانە کە ئەم کێشانە کەم دەکاتەوەم لە سەرای قسەکانی شەوە باسم کرد کڕینی دەرمان ئەگەر مەرکەزی بێت و حەسەب ئیحتیازات بێت بە تەندریجی خۆی و بە شێوەیەکی ڕێکوپێک تێپەڕ دەبێت ئەو کاتە هەموو دەرمانەکان لە هەموو بەڕێبەرێتە گشتەکان کە دابەش هێمونە خۆشخانەکانی هەرێمی کوردستان دەکرێت هەمان دەرمانە ئیحتیازاتەکە لە یەک شوێنەوە دێت ئەو کاتی کێشەی کەمی دەرمان لە شوێنێک و لە بۆ شوێنێکی تر نابێت زۆری دەرمان لە بۆ شوێنێک و لە بۆ شوێنێکی تر نابێت هەتا دەرمانەکەش بە بەرزترین کواڵیتی دەگاتە هاو نیشتیمانان بۆیەش یەک لە گرنگترین هەنگاوەکانی ئەمە نەبوونی کێشە یعنی کێشەی دەرمان بە شێوەیەکی زۆر باش چارەسەر دەکات لە هەموو پارێزگاکان بەڵێ بەڕێز دکتۆر ئاسۆ حەوێزی گوتەبێژی وەزارەتی تەندروستی زۆر سوپاس بۆ تۆ دکتۆر ماندوومان کردیت